رانی بوتی جن سلاو تامه بیوم کاتا تان باش جاری که ترو لبرنامه که نوی بوتی جنوا لگل تانه بین تا گفتوگو لگل جنان کنو یوش بینری گفتوگو کان من بن ایم امرو جیاواز لوی همیشه هر قصه اکین اما نوید بزانین هر یکی گلو جنانه که امرو لبردمه که جن تیویا قصه اکن باس لو بکن که لجیانی خوان اوشتی اوان تیایا باشن وکو ازمونی جیانی خوان کردارانه کاریان با کردو و دتوانن ببخشن به جنه که تر چیه لگل اوش ده با ام بارو دوخه که جنانی تیکوتو لا باشوری کردستان ده به تایبتی اوی که روژانه ما بینین جنان ده کجرد جنان او همو تان و تشهیره برانبر به جنان ده کرد و لگل اوش ها بشی که زوری جنان من هی تا ایسانا توانن بریارکانی پیوز به جیانی خوان اوان خوان بیدن بو اوه اگر اوان چهار سری کیان لابد یا اوان شتی کیان لدست بید دبید چی بکن پیکو بزن این اولا میجنان چیه بید و بینر بمزن چه پرسیاری که تریش لوانا که اینو گفتو گو کن من به تشیوه که بید لگل میسا چی نلی او جنانم یادارم جنانه که باش بن بتوانا قصه بو ایما بکن و او جنانا راو بیرو سرنجکان یعن هم ایما و بیرکرنوی ایما دولمان ترکا و هم ایوش بابرین لیم اگر یک به جنگ به دوال توب که تو فری بکی لازمونی جیانی خودتا اتوانی چشتگ ببخشی به جنگی تر؟ خم لباری ورگرانی فیلم و دراما و بابتانه کارکم و زور هم با کچ هم با کور هاوکاری زورم کردو و زوریشون فیر کردون و هم لسایتی که سینمایی ورگران سرپرشتی بشی ورگران و پیدا چونو آکم زور زورم فیر کردون و هاوکاریم کردون به خوش حالیا روشتی باش و شتی باشی فیر کم فیری روشتی باشی بکم لروی ایشو کارو بهرکانو بهرکانو والا ایش خودتی ها باش ببی یعن بهرک مثلا هنری وینکیشان وینکیشان بی یعن مثلا تدریز بیت علمیک بی فیری کم کارگ یا بوارگ یا بهرک که لطویا حبیت بتوانی لگل جنه کی ترا بشی بکید یعن خود جنه کی ترا گردهوا لطو بکا تو فیری بکید اوش تا چیه که تو توانید بو شوی بی بخشیان کسی که تر فیر پی که جنه که؟ والا من خلکی روش حالاتم من حو سال پیش لکارگای ایشم کردو و کارگای شیرینی حزم اکرد مثلا جنکانی تر کچکانی تر بین لام و فیر بن که خوشیان اوان بچن وکو من حر سال لوی بوم ایشم کرد بلام ایتر جیانی ایران وایلی کردم روش حالات جیان لبه کمی سخت را هاتون بایره دو سال لسلیمانی واتا تو خود لشیرینی درست کردن باش یا خود لبرای و بردنی کارگی که بتوانی وکو ازمونی خود لگل جنه که ترا باشی بکید والا من هم حساو دار بوم هم امتوانی هر دو کاریم اکرنا و کارگاش ایش مکر استا همو شیرینی اتوان درستی کم بلام لناو کارگا لناو مالج اتوانم بلام چون اوشتانه که پیویستا دزگای اوید من وکو حساو داره گیش مکرد لبک حساو دار بومو کلنا و کارگاش ایش مکرد هم زمان دو دانه کار مکرد لبه چه بواره گتوانی لی چه بواره که جنه کی ترفیر که یارمتی در بی؟ های بلم چی مگر لبواری ری خستنی ناو مالو چش لینان و اوشتان لدائیره مثلا لدائیره یعنی قصوری من نکرو لیتر شکن اول من لبشش میریاریم اویش میریاری و اتوانی جنه کی تر یارمتی بی فرد؟ چه که زوریش یارمتی ماون زور شرمتی ماون زور اصایی تر به پیتوانه تو زور گرنجی اگر من بیم علای تو بلم لوش از مونه خود که تو تیه باشی کرداری ان پراکتیکی ان تو خود کارت یا کرو من فیر بکی فیر چی مکی اتوانی چی ببخشی به من بون اونه زیادر لبواره هنری کانه هنری شیوکاری بید یا خود فیر کردنی زمانک بید لوانه یا تا بتوانم هاو کاری کم یارمتی ایم او خبری که خوم همه تنها بو خوم قرخی ناکم بو چی با کسانی تریش مستفید بلی بون مونه من خیاتی بزانم یان لخوند نو یا زور باش بم یان اتکیتی قصه کردنم باش بم بونا با کسانی تریش بکو تو مستقف بی بو چی تو اتیو بطنیا بو خود جیانی کی انانی بی انسان لدنیا قد انانی نبی من والله وکو ما مستایقه توانم بلم
سرتا که چیتا هر شونه کوا او کاری که ایکی یعنی توز زحمتی بو یتا پیشوانه اگر بزانی جنک یارمتی درتا خوشویستی بو کارا که زیاتره بیت هر وها توش اگر بزانی کس یک سمن او خوندن گانی که وانم تیاو تو تو هرگیز او هاوره ماموستانم بیر ناچه تو که یارمتیان ناو سرطانم زانی و مثلا هنده یاسای او کتابخانه ام نزانی و او هم رنیشان دارم بون حتا مردن ممنونیانم قطیش بیرم ناچ ناو دایم لبرچاو من دایم یعنی لشونانی تری شاباسم کردون اما وابلیه که او تو او ترسو نمینه بلا مگر پیچوانه و بید تو جنگ برو خیند هسه که یعنی حالا یکی بچو کیش به حالا یکی زور گوره زانید لبرا و ایما یعنی اگر خومن لنا خومن ایر متی یک نین چاوروانی نبه کسانی تر بکنی براستی حتی افراد ایر متی افرادی تر باز زور باشتر لوی چاوری پیاوی بکات ایر متی با کاتی تو لبواره که خودا که ما مستای لبواره اتوانی ایر متی داری جنان بید من شتی کی تر هی که تو زور باش بیتی اتوانی من دعوت لبکم تو هیوه لبه نکشانه باشه هیوه لبه شکی جمریاری لجمریاری باشه توانه جنه که تر فری اوکا اوی تو توانی جنه که تری پی فر که یعنی جنه که تر بی بخشی به جنه که تر وکو ازمونک اوی چیا؟ من جگل اوی که وکو ما مستایه کم بلا لهر شوی نکا بوم حزم کرو شوی اندستی خوم دیار بی یعنی حزم کرو دایم لانی کو ملایت یکا قصه کردن لگل کسوکاری منالا اگه کیشه روبروی منالک بو بیت او حزم کردو من بجدار بم لچار سر کردنیا یعنی لزوربی لجنه کانا هم حزم کردو حزم کردو بجدار بم لو لجنه نه او بخواسی خوشم بو حس یعنی چه جملو یارمتی بینی و که یارمتی کسانی تر ما اتر آیا افرد به آیا منال به آیا پیویش به بلام کیشه کان چار سر کراو یعنی چه جمله بینی و بدسکوتی کی زور هینم زانی و بو خوام نگ با تکبری یا خوان خواست با وی که من بلم تو من تو پیگان یا خود بیم و بچایی کسی که یا بلم اگر من نبو ما او کار نه اکرا نه با عکسو یعنی خوام که او کار سرکوتی و دست نه و چیجم لبینی و فیری چی بکنم من لبواری خوام هر ماموستان فیری اوشتانی کم که ایزانم لبواری ماموستان بله شود دستی اگری لبواره که که خود باشی آیش فرکت، اما با تو چونه و تشتگل تو اخول قنات که بردوام بید لوی یارمتی یا خود دستی جنانه که تریش بگری که هاو رگزی خودم زور پیم خوشه زور حتا بونمونه خاتون یک هبوا که ما مصابا لبواره که خوندو دیو من حتوم اوکی خوی زمانه که زنی و که من فری ورگرانم کردو حتوا بابتی پروردی ورگراو که پیش لبواره که خوی خزمتی پیکو اما زور خوشحالی بابا من که کسی کتر دوباره به هوی منو که داره که بری هی و سالانه دوباره برهمه که اخوی تو اویش سودی بخشیو تو با کسی تر زور خوشحال بون بابا و هم خوشم ل رخ را وکان او کو چالاکوانی مدنی ما فی مروف کارم کردو حتی ل کمپینی نایو من نایو دیک ما لانش برش داریم کردو با خوش حالی و سرپیم خوش اشتانه و سر کوتن به هرش نیک خواستم هرش نیک ل امولاته ل هر بواره که هنگای اکبر آپیا شو بنیم خوش حالا که ملا هستی کی خوش می یعنی حد کم برام برکشم و کو خون باش بیو هرچی کم بیه پی بخشم کاتیک تو آشته خودی باشید اتر هر بواره بیل بی بخشید به جنه که تر با تو و کجنه که ابه بچه دست کوتی چی لطو اخو قینه یا دروسه که که تو اوشته خود یا باشی کسی که تریش فیره کهید که رگزی خودا که جنه که بلا من خوام با خوام حزکم همو جنان بتوان با خویان کار بکن حزکم همو جنه بتوان ایشک بکات که ایشک کسان عد بید با من زور مای خوشحالیه چون افراد لهمو شوینه دا بسری سپاون ولی من خوام یکی حذا کم همو آفرت ایش خوب کات و بتوانه ازمونه کی هبه با خوی به خوشحالیشم همو آفرتام بتوان و کومن ایش بکات
زورم دڵخۆشم بە سەرکەوتنی کەسانی تر یعنی تۆ مامۆستایەکی باشی لە ژیانە ژیان سەلماندنە یعنی تۆ کەسێکی کەسانی تر مستەفید بۆ لێت کەواتە تۆ مامۆستای ژیانی کاتێک یارمەتی ژنێکی تر ئەیەن فێری شتێکی ئەکەن چه هەستێک لای ئێوە دروستە بێ و چی ئەخوڵقێ لای ئێوە ئێوەیە هەستێکی خۆشە بەلام ئاستەکەم کەسێکی تر ینی گەیشتۆتە ئامانجێ گەیشتۆتە شتێ کەس ئیسپادەم بۆ کەسێکی تر هەبووە یارمەتی هاوڕێگەزێکی خۆت چی لای تۆ ئەخوڵقێ بێگومان هەستێکی زۆر خۆشە بێ و هەستێکی تایبەتە کە بتوانم ئەو بەهرەی هەمە ئەوزەی هەمە بتوانم بۆ کەسێکی تریش بیگوازمەوە ئەش بە هەمان شێوە سوودی لە وەربگرێ بۆ خۆی هەستێکی خۆ پێم خۆشە لە بەرەوەی توانی و مەشتێکی باش بگێنم یارمەتیدانی ژنێکی تر ئێوە خۆ وەکوۆی کە خۆمان لە ڕێگەزی ژنین یارمەتیدانی هاوڕێگەزێکی خۆمان کاتێک لە بوارێکا سەرکەوتووە بێت کە ئێمە لەو بوارەیە باشین ئەبێتە دەستکەوتێکیش بۆ ئێمە بۆ ئەوە ئەمەوێت بزانم لای ئێوە هەستێکی چۆن ئەخوڵقێنە کاتی یارمەتی ژنێکێن و ژنە سەرکەوتووە بێت من خۆم کەمێک تا زۆرێک لە بواری ژنانە کارم کردووە ڕێکخراوێکی ژنانمان هەیە لێرە ناژیم لە دەرەوەی وڵات دەژیم سەر بەخۆیە سەر بە هیچ لایەنێک نییە بەڵام خۆبەخشانە کۆمەڵی ژنین لەوێ بە دڵێکی خۆشەوە هەر هەمومان کەس سەرگەورە نیەتایە گرروپێکی ژنین توانی ومانە چەنەها کێشەی ژن چارەسەرکەین بەڵام کەسیش پێی نەزانێت هاوکاری چەنەها ژن کراوە نەک وەکو شخصی خۆمۆک و ڕێکخراوەکەمان کردوومانە و بە دڵێکی خۆشیشەوە ڕۆشتون بەرەو پیری و یارمەتیت چی خوڵقانەوە بۆ ئێوە بەتایبەت لە ناخی ئێوە لە ناخی منە ئەو هاوکاریە کە توانی بێتم هاوکاری کەسێ بکەن نەفسیەن مرتاح بووم زۆر زۆر پێی دڵخۆش بووم ئەگەر توانی بێتم یعنی بە شتێکی بچووکیش بێت زۆر پێی دڵخۆش بووم کە توانی ومە بەرەو ڕووی ئەو کەسە بڕۆم کێشەکەی هەلکەم ئایا بە تەلەفونێک بوو بێ ئایا بە سەردانێک بوو بێ ئایا بە مادە بوو بێ بە هەر شێوەیەک بوو بێ ئەوەی لە توانای خۆما بوو بێ کردوومە بۆ کوڕێکخراوەکەشمان زیاتری کردووە و ئەبێ بکرێت یعنی ئەرکە لەسەر ژنان کە پشتیوانی یەکتر بن ئەرکە لەسەر ژنان غیرە نەمێنێ لە نێوانیانە ئەگەر ئەوە بکەین بە پرۆگرامێ لە ژیانی خۆمانە تەنها قسەکردن نەبێت ئێمە ئەگەر تەنها قسەکردن بێ هەموو کەس بە قسە ئەوێرێت بەس ئەگەر بیهێنینە سەر کردار کە هاتە سەر کردار ئەو کاتە چواردەور ئەتوانێت قەرارێ لەسەر بات سیقە دروسەکەیت ئەو بڕواە لەسەر بەرامبەرەکەت ئەو بڕواە دروسەکەی کە کێشەیەکی هەبێت هەموو کەسیش تا سەر لە کێشان نیە لەوانەیە ڕۆژێکیش بێ منیش کێشەیەکم هەبێ چاوەڕی کەسێکی تر بم بەرەو ڕوم بێت بێ بە هاوکاریمەوە لەبەرەوە بە دڵخۆشیەوە ئەتوانم هاوکاری هەموو کەسێک بم بەبێ جیاوازی ئەگەر یارمەتی ژنێکی تر بەیەوە ژنە لەو بوارەیە سەرکەوتوو بێ کە تۆ یارمەتی داوە چی خوڵقێنێ بۆ تۆ چی دروسەکە لە لای تۆ بازان پێشتری ژوتم من یعنی ئەو پەڕی چێژ لەو سەرکەوت نابینم یعنی هەستەکەم ئەو هیلاکێتێم بە زایە نەچوو هەستەکەم کە قسەیەکی خێرم ئەگەر لە شوێنێکا کردبێت جێگەی خۆی گرتووەتەوە یعنی ناڵم لایانی نەفسیەکەی خۆم زۆر زۆر مرتاح بووم ئەگەر بەعکسەوە گە شکستم هێنا بێ لە شتێکە ئەو پەڕی هەوڵم بۆیە بێ بەڵام شکستم هێنا بێ ئەوە دڵتەنگ مەکە کە ئەو کارە بە من نەمتوانیوە چارەسەر بکەم بەڵام لەخوا بەزیابێ لە زۆربەی ئەو کارانەیە کە هەوڵم بۆیاوە وازم لێ نەهێناوە تاوەکو گەیشتم بەو ئامانجەی کە خۆم دڵخۆشکەم پێی کاتێمە بۆی ڕەوشی ژن باشتر بێ بەردەوام داوا لە حکوومەتەکەین بەڵام زانین ئەو هەنگاوەکانی یان جوڵەکانی بۆ شێوێنێکە لە چاوەڕوانی ژناناوێ بۆم ڕەوشی ئێستا بینین ژنان سۆحیان پێواکرێت ژنان دەکوژێن ژنان گوێلەبی ڕاکانیان ناگیرێت بۆ دەرباز بوون لەمە پێویستەکات چی بکەین یان خۆ دەگەر شتێکە بەدەست بێت چی ئەەکەی پێویستە ژنان هەمووی پشتی یەک بگرێت
ئەوە یعنی گرینکە نیشتە بەلای من لەوەە کە بتوانانی پشتی یەک بگەین نەک ئێسابوون من شتێک بڵم تۆ شتێکی تک بڵێ یەکگرتو نەبین لە ناویەکە باشترینشت ئەوە یەکگرتو بین کەواتە بۆ تۆ لەگەڵ ئەم یەکگرتوویە کە دروستە بێت ئەبێ چیتر بکەین خۆمان بۆ ژیانی خۆمان یەکگرتووی پێویستە بەڵام بۆەوەی ئێمە وەکو ژن ئیتر نەکوژرین کار نەکرین و کارمان لەسەر نەکرێت بەو شێوەیە بێ کارەکانمان چی بێت پشت بە خۆمان بەسین پشت بە کەسی تر نەبەسین ئەتا بتوانین ئەو شتانی کە بۆ ژیانی خۆمان گرنگە لە ئیشکردن بێ لە هەموو شتێک پشت بە خۆمان بەسین پشت نەبەسین بە باوک و برا و ئەو شتانە ئێمە هەموو شتێک نابێ بخێنە سەر دەسەڵات و حکومەت ڕاستە لێرە بەداخەوە شتەکان کەپتە ڕاستە جیاوازی نێرومێ زۆر زۆر ئەبینرێت بەزاقی شتەکان ئەبینرێت بەڵام ئەگەر ژنان خۆیان یەکگرتوو بن ئەگەر ژنان وەکو هەر لەسەرەتاشە وتم کێشەکان گەورەتر نەکەین بۆ ئەوەی کە بتوانین ڕاوێژ لەگەڵ ئەو ژنانە بکەی کە کێشەیان هەیە نەگەنەباری ئەوەی کە کەوێتە خۆسووتاندن یا خۆکوشتن یا هەر شێوازێک لە شێوازەکان ئەبێ زۆر زۆر بڕوای بەخۆی هەبێت بڕوابوون زۆر زۆر مهمە بڕوای بەخۆی هەبێت کەسایەتی خۆی ئەبێ پێش هەموو شتێک بناسێت ئەبێ بوونی هەبێت یعنی هەموو ئافرەتێک ئەبێ سیقەیەک بە خۆی دروستکە کە حەز بە وجودیەتی خۆی بکات ئەگەر ئەوە هەبێت کەواتە بڕوایەک دروست دەبێت ئەگەر کێشەش بێتە پێشەوە بە هەردوو لە ئەتوانێت کێشەکان حلکە نەگەشتە ئەوە جیابوونەوە هەیە بە یەکێکە ژیانی هاوبەشی پێکهێنابێ بە یەکێکیش کە ژیانی هاوبەشی پێک نەهێنابێ بەداخەوە ئەوە ئەبێ تا ئێستا ئەبێ هەرەوە بڵێن کە ئەو جیاوازیە هەیە جیاوازی نێرومێ هەتا ئەم ئاستەش لە بینی لەناو ئەم وڵاتەی ئێمە بگرە لەناو هەنێ لە کوردەکانی ئەوروپاشا ئەوەش هەر ئەبینرێت بەڵام ئافرەت هەمیشە ئەبێ بخوێنێت هەمیشە خوێنەوەی هەبێ بۆ شتەکان هەمیشە گوێگر و قسەکەریش بێت بەڵام گوێگری شتە باشەکان ژیان بەرز و نزمی تایە ژیان هەموو بوارێکی تایە ئاژاوی تایە خۆشی تایە ناخۆشی تایە چاو لێگەرینە بێ چاو بەداخەوە بەداخەوە ئێستا زۆربەی گەنجەکانمان کە گەورە ئەبن یەکسەر لە چینێکی بەرزە ئەیانەوێ خۆیان ببینن ئەبێ بە چین بە چین توێژ بە توێژ ئینسان بیرکردنەوەی هەبێت مرۆڤەکان ژنەکانی خۆمان ئەو کاتە ئەتوانیت ئەگەر مرۆڤێکی تێگەشتوو دەرچیت ئەو کاتە ئەتوانیت کە شتێکی وا هاتە پێشەوە قەت ناتوانی دەست بچێتە خۆت کە خۆت بکوژی یان شتێکبڵێ بڵێ ئەگەر شتێک بێتە پێشەوە ئەتوانین ڕوبەڕووی بیتەوە ئەمەش هەمووی بە ڕۆشنبیربوونی خۆتە خۆت ئەبێ خوێنەری خۆت بی خۆت ئەبێ شتەکان چاک و خراپەکانی خۆت بێ وە کۆڵ نەدانیش ئافرەت نابێ کۆڵ با چونکە مافی ئافرەت نادرێت ئەسەندرێت ئەبێ خۆت کار بۆ بڵێ بڵێ لە بواری بەڵام شەڕکردنی ئەو جۆرە شەڕینە کە لە ڕووی عشایرەکەەوە ئەڵێن دەمە دەمە بەو شێوەیە نا بە گفتوگۆ بەڕاوێش بەو جۆرە شتانە هەتا ئەگەی خۆت نەفسیەن ئەگەیتە ئەو قەناعەتە کە بڕیار لەسەر ئەوە بێ کە بەرامبەرەکە دووردەوردە هەوڵ بێ بگۆڕێتی تر ئایا هاوسرت بێ ئایا براد بێ ئایا بەرامبەرەکەت هاوڕێت بێ هەر کەسێکی تر بێت ڕگەزی بەرامبەرێ بێ یان ئەگەر ژنێکی تریش بێ لە بەرامبەر تا بێت بیانی جێ پرسیارە هەموو کاتە بێمە لە هەوڵی ئەو سەلماندن و شەڕیابین براکەی من قەت هەوڵ نایە تێ بگات لەو بابەتە بێ من شەڕیەوە بکەم ئەو تێ بگات لە کاتێک کاتێک گەیشتنەکە بۆ خۆشێتی تۆ وەکو ژنێک بەرپرسیارێتی و چێ لە کۆمەڵە بۆ گۆڕانکاری لە ڕەوشی ژنانە بۆی ژیانمان بەرەو باشتر بوون بڕوات تەبعاً گۆڕانکاری بە ئاسانی ناکرێت بەڵام لەخوا بە زیابێ بنەتوانم بڵێم تۆزێک تۆزێک خەریکە خەڵک وشیارە بێتەوە هەرچەنە ماویشمانە یعنی ئێستا ئێمە لەم سەدەیان هێستا هێشتا ئەبیستین لەم لاو لە ولا ژن بە ژن ماوە هێشتا ئەبیستین گەورە بە بچووک و لە ماوەیە ئەو کێشە گەورەی کە دروست بوو کچێکی چەنەها کچ درراوە لە باتی ژنێک بەڕاستی ئەمانە جێی ئەسەفن یعنی هەر جێی خەفەتیشن کە لەم سەردەمەیە ببیستی ئەو نوعشتانە مابێ زۆر زۆرە س بۆ باسی سە سال لەمە و پێشکەی کە شتانە هەبووە لەوانەیە ئاسایی ببێ بە و سەردەمە خەڵک ڕۆشنبیر نەبووە وشیار نەبووە خوێنەوار نەبووە ئافرەت بەڵام تۆ ڕاستە لەوانەیە قەراری کە سوکار هەبێ هەندێک جار تەسیری تێ بکا بەڵام ئافرەت دەگە خۆی ڕۆشنبیر بێ نابێ کەسانی دەوروبەر یعنی بیرروڕای بگۆڕن بە تایبەتی لە ژیانی هاوسەریەتیە یعنی شتێک نییە تۆ لەگەڵ و کەسەیە ئەژیت بە زۆرە ملێ و بەوانە ناکرێت ئەبێ کەسێک بێت تۆ هەڵبژاردنەکە و عقلێن و دڵیش هەر یعنی هەردووکی هاوتەری بن لەبەرەوە
برای من هر کس یک مال روشنی خومنو اگر هنگاوی بنین برو پیشو پیمه ای گورین چند سالی که تریش بیتوانین بگورین بلا مگر من دانیشمو او دانیشه او یتر دانیشه بلخ ایشی منیه کی او کی یعنی کاری من حکومت لازانم شتیه براسی خومن زررکین لم هنا ایمش یعنی بابو جیلی ده هاتو ما یعنی هنک من کزیله من واتمنی من روی من تربوچی موانیه بلام هي لو لاتانا بيسيل التمني مثلا 18 سالي نو سالي اس اجازه درهنه اس شهاده بده زهنه يعني مهمه هولي هولي لقلابي هرشتيك به خمن خمن اتواني خمن ساقي خمن اتواني ديجي او تندو تيجي انبي او بدستي خمن خمن وما كردو كاوا ظالبن بسرمانا واشتانا فرست كان بسرمانا باش جالك اتوانين شون ربرو يا ابو اتوانيت كشتك خوم ارزوم نبي نغونجي لقل ما نيكم جنب من خوم افرت من بلام افرت خويه بخوي بسلمين نك داوي حقي خوي لبياوكا اتواني خوي رازينا ببأويكا بياو مامالي بيونكا تو خود ابي الجراءة تتيابه خود ابي او كسبي كتوجوك او خود بسلميني بو هيلي برا مامالت بيوكا بو هيلي خيزان وخيل مامالت بيوكا خود کسیک با ساده بجیو خود درست که راضی مه بابوی آن ایکن قسم لگل ناکابانه که با برام به با خالم به من خو کالا یک نیم لبردستی آم عملم لگل آب کرد. ابد امیجنان چون گران کاری درست کن بو آوی که چاوره نبین هر حکومت و دوال حکومت بکن خومن او بر پرسیاریتی من هبید که ایتر جنان نکوجرن که ایتر جنان دزریجی نکرده سریان که ایتر جن لصلحة بكار نهندي بتوان الرأي خوي در بره بهم أمشتانة تخد أجر برسياريتي كت هبيت أو برسياريتي شون قران كاري بيرويت لم كمال جاي بوجنا لم كمال جاي من أنا خان من أوكي هني لين هي أوكي جوان كاري يعني أم بابا تتر في هني كل إساءة هي أوكي بيويستا بلام بي مويا أفرتان خوان برسن لوكا لبري أوي من داني شم لبي سو شوار ساعات كم شوار ساعات يخري كي بابتي مكياج وجوان كاري وكمال كشري لوكي بم بهبم شوار كتب خوان ما كجرابي كم بي بي كني حلم حقم خريكا حتى من الخزانة أبي الشركة الخزانة كي خمو بكم كم نهلم خزانة كم حقم بخوان وكو نيرينا كان وكو حتى هر شون يك بيت كمل شري عيلة كي خم طاوكر توان شري دروش بكم بس كمان هر خريكي كمالك شري لعب لابم كقصي كم بيلن جابي كم بينا بيك حقي كم أخري جابي كم بينا بي أو كاتنا توانا بيج بكم بوي من بي ماي أو أركا أوكي لسر إيمي بلام تاكا كان يجل لسر خويا أنا كا تاتشن بالبرسيارتي هلا جرين باشا من شيب كم لموبايلك بيسو 4 ساعات أي بوشي دوكتي بنخوين مو بوشي نخوين مو يعني كهم سوريك بخوم هي هم بودورو بركم و اهم دو خصم بي ابي لمجلسي كا بس كمان هيج خصي كامبين ابي هكا كسي كيش حقم اخوات جابي كامبين ابي دوبارو دوبار حقم اخواته ودستي شي خوش بي اي بو من خصنا كم اي من بوتش لحقي خوم خوش بم اي مانيا مو جنيش ازاد يعني براستي دعوي ما فكاني خوي بكات يعني هيج كات يا نترسي افريت يعني افريت جو كوبياو ما فيها سامن موظفيه كم مثلا لدايريكا شون او بياوا ما فيها من جوكو او ما فهمها كسان ما زين روجانا جوبيستي حواله كاني كوشتن سوتاني جنانه بين ازانين جنان هي تاسه للصحي اشهر يا بكارين جنان كان كانت فان بوجياني خوان برياريك بدن اگر اي وشتك تان لدز بيد استا تشي تان لدز يا توانن تشيب كان بومبارو دوخه بر برسيارتي امچيو والله ترو كنت تسر خزانه كان سر كسكان خوين بيرو هوشيان شونا يعني سر دنيا قرا وسر دم قرا وخلق زياتر وشيار بوتو او بيركنا نظام اني من بيركنا ويكونا جنيش بوتا قرباني لم بينيا ام اتواني وكو جنشي بكين بو اي والله اتواني مثلا من اوي برام برم هوشيار بكما ودو قصلا من ودوان لتويتر اها تو علي تشي بو بسیارتی من بله ایمه جنان پیوسته یعنی پشگیری یکتر بکن لزور بوارکان هاوکاری یکتر بکن و رگری لو زور سوکات یعنی بکن که بجن اکریت وکو خومن و اتوانی برمون یعنی خومن بکم نزانین و برام برکش من به همان شیوا بکم نزانین
چه بوجنان با گشتی که بتوانین پیک کوا مثلا تو جنه که تر سرکوتو بیا که تو دست پیک گیارمتی دیاو دستت گرتو با تو خوشحالیه پیام چیه که همو من ام هستمان تیا به دیارمتی کسانی تر بین و تنها بیل خومن نکنو که خومن سرکوتو بین که خومن باش بین بلام روشی جنان لباره کی ترا بیا و او از مونانه خومن هی مانه بشی که نگل جنانی ترا پیامی تو با او چی؟ پیامی من اوی سرکوتی تو لیه چی من کم نکاتو بعکس خوشحالم اکا تو لهر بواره که کار اکی یه هاوکاری که با من من لم بواری تو یا نازانم تو دستی من اگری بونا حتی یعنی من بوچی چاوری پیوی گم بول مونه خیاتیم بوب که ای بوچی افرت یک بوم نکا لبواری که خوی اتوانه پری پی باب گهت اسی که زور بالا زور باش لبواری پرورده لبواری روشنموانیه لبواری رخ راوکانه هر بواری که خوی تیعتی پروردهیه حتی جوانکاری کمال شیر که پیویستگات بونا بنا بخوش حالی زور خوش حالم اکا زور پی گورابم پی اگشه مول بری اوی من پچم دعوال کسی کتر بکم دعوال هاورا کسی کی خوم اکم بنا زور خوش حالم اکا حزا کم وکو جنان یعنی جنان جو وکو بن بپال پشتی جنکانی تر یارمتی یعن بنو یعنی لگل یعنی هاول یعنی لگل ها بن دایی کن ابی زور زور وشیار بن و قطاب خانو مکتبه کن براستی براستی پیویست یعنی که به بی جیاوازی لای آفرتانیش و لای پیوانیش به یک چاو به بردوامی توی جر کمالایت یکن به بردوامی به بی منو بون ابی لحولا بن خوبخشی بید یعن سر بحکومی بید ابی لحولی اوابن اوی که لدست توانو در صلات ما بی خوم یارمتیانیم اوانیش همان شیوا توانن بو شیوی که من بوی اتم ای جوابیت ایش برانگاری بود. ایتر امن بکاری یعنی من اون رجای دزی بمیکی کی کی کوای لیلا کمر کاری بسته کی هستی؟ پیامی من با جن آواه که همیان و کوی یکتری خوان بسلمانن با یکتری دل خوش من بسر کوت نکانی یکتری یکتری مسقف کن یا گرتوبن پیاوش هر انسانه که او کمنوتو منوتوش هر یکشتی انسانه که نو هیچی لتو زیاتر نیه بگره ایم طاوکری جیانی یکتری پیاوش تاکری جیانی توه ایش تاکری منی جی تاکری جیانی اون با چی با آزادی با خوشی نجین نجیانه اگر پیامی که تو هبید با اوی ایم ایجنان هر چیک من هی بتنها هز نکین با خومان جیانی ایم ایجنان تنها بر پرسنین لخومان بلکو لکومل گو لجنانی تریش که اگر شته با من باشه پیویسته که با جنه که تریش هاول بام اویش بدستی بهینت پیامت با اوی چی کم روحیت درست بکن والا من اینی شخصی خواهم آوا آلم به همو آوجنو کشانه که یست قوی بیستی دنگی من ابن هولی خویان بن ایش با خویان بکن ل قوی به هیچ قصه یک نیه چون قصه خلق لسر و تأثیری هیا که افراد نتوانی خوی تنیا ایش بکه یا تنیا جیم بکه والا من دو سال لسلی معنیم تنیا خوم جیانه کم لیره جیانیشم خوشه شاید ل ایرانیش خوشتر بید من لیره هاتوم ایشا کم بخوام لیرانش ایشا کم بلام سر برزم باوشتا هیوادارم همو جنانش همو کچانش بتوانن وکو من تنیا خویان بجینو بخویان ایش بکن رای تر پیس وکو مثلا وکو خوام یعنی دل من پاک بیل آسی اکتر و روحی یارمتی من هبی و هاو کاری اکتر بینو من شتیکم هبی بطوی بلام تو اسفاده لمن که تو شتیک تبی بمن لیمو به همان شیوه منیش هیوادارم بتوانین لناو یکتر یا پشگیری یکتر بکین خوشویستی ببخشین بیک دور که اینال یکتر شکاندن و لقصه ناشرین بیک اگر جنک من بینی که بهره یکی هیا کاری که جوانی هیا بطای بدل سوشیال میدیا دور که اینال وی که یکتر بشکین و قصه ناشرین و رخنه رو خیلی لیا بگدین و بلکو ویلی بکین که زیادر خوی پی بگین و زیادر سرکو تو تر بی هیوادارم جنان خویانیان خوش بوی وکو آفرد چاونه ترز بن حتا ایش یک با خویان بکره چاوری کسانی تر نکن خویان با ضعیف یعنی هنده شن پیان لین ضعیف و چاوری اقصه نکن که پی که پی بلی راست هنده کار لوانه با پیاو بکره با ایما نکره بلام زور شتیش با ایما اکره با پیاوان نکره لبراو زور بی ایشی خود خود بی ببره و حتا اتوانی یارمتی داری دورو بری شبه تل گورانکاری کی پچو کی شابه کول میا بو هر بو کشتا کمانه شتی گوره دروسته به که
دەیکەین ئەگەر بۆ بەرپرسیارێتیەوە هەنگاوەکانمان بلێن بۆ ئەو کارە کە ئەوە تەنها هی خۆمان نییە بەڵکو دەستکەوتێکە بۆ ژنێکی تریش و هەنگاوەکەی من دەبێتە ئەزمونێک بۆ ژنێکی تر ئەو هەنگاوەی من کە دەینێم لەوانەیە هەنگاوێک بێت کە ڕێگەیەک کاتەوە ئەو کاتی بۆ بەرپرسیارێتیەوە تەماشا دەکەین بێگومان هەنگاوەکانمان جیاوازتر گەورەتر کاریگەرتر دەبێت چونکە تەنها بۆ ئێمە بۆ خۆمان ناژین بە تایبەت ئێمە ژنان پێویستمان بەوەیە کە بۆ بەرپرسیارێتیەوە بژین کە ئێمە و ژنان هەمومان پێکەوە سەرکەوتنەکانمان هەنگاوەکانمان کارەکانمان شکستەکانمان هەمووی پەیوەستە بێکەوە وەکو زنجیرێک لەکوێدا ئەو زنجیرە گەر خاڵێکی بپچڕێەوە دوورکەوتنەوەمانە لە یەکتر بۆ ئەوە پێویستەکات هەمیشە ئەڵقەکانی زنجیرەکە پێوەکەوە بێت و هەنگاوەکانی ئێمە ژنانیش پێکەوە بێت تا ئەو ئامانجانەی کە هەمانە بتوانین بەدەستی بهێنین و لە هەر بوارێکە ژنێک هەنگاوێکی هەڵێ نایەمە گەورەترین پشتیوان بین بۆی هەتا بەرنامەیەکی تر و پرسێکی تری بۆچی ژن سوپاس بۆ هەموو ژنانەی قسەیان کرد سوپاس بۆ ئەوە کە تا ئێستا بینەرمان بوون لە هەفتەی داهاتوە لە هەمان کاتا لەگەڵ مەیسا بە پرسێکی جیاواز دەینەوە لاتان و دەبینە میوانتان هەتا و کاتا ئاسوودە و سەلامەت بژین